دوێنێ بانگی مەغریب خواحافیزیمان لێ کرد، کۆتا جار ببینیم، بەڵام زۆر تامەزرۆ بوو بگاتە ئەوێ. بەداخەوە خوای گەورە بردیەوە ماڵەکەی خۆی. وەڵاهی لە ڕێی سایت و پەیجەکانەوە هەواڵێک بڵاو کرایەوە پاسێک لە گەشتیارانی عەمرە تووشی ڕووداو بوونە. ئەو برای ئێمەش دوێنێ بەڕێکەوتن، دوێنێ شەو. جا هەر بەو هۆیەوە کەوتینە تەلەفون کردن و هەواڵ پرسین، بۆمان دەرکەوت پاسەکەی ئەوان بوو. ئیتر بەداخەوە برای ئێمە گیانی لەدەست داوە و چەند بریندارێکی تر هەیە لە پاسەکەیا و ئیتر بەم شێوەیە بە ڕووداوەکە ئێمە بەو شکڵە زانیمان، بەڵام زۆر درەنگ دڵنیا کراینەوە کە براکەی ئێمە وەفاتی کردووە. خێزاندار بوو؟ خێزاندارە و دوو مناڵیشی هەیە. بەڵێ. پیشەی چی بوو برا؟ پیشەی پێشمەرگە بوو. پێشمەرگە. بەڵێ. کۆتا جار کەی بوو قسەت لەگەڵ کردووە؟ کۆتا جار دوێنێ مەغریب بوو. دوێنێ بانگی مەغریب خواحافیزیمان لێ کرد، کۆتا جار ببینیم. و دڵنیا زۆر دڵخۆش بوو بەم سەفەرەی، هەرچەنە جاری یەکەمی نەبوو، بەڵام زۆر تامەزرۆ بوو بگاتە ئەوێ. بەداخەوە خوای گەورە بردیەوە ماڵەکەی خۆی. داواکاریتان چییە؟ داواکاریمان ئەوەیە لایەنی پەیوەندیدار بێنە سەرخەت و هاوکاریمان کەن لە گەڕانەوەی تەرمەکەی بۆی لە خاکی خۆمان بە خاکی بسپێرین.